ئیتر ڕێگانا دەین پارێزگاکەمان پرژیۆ بخرێت. ئێمە پێمان وایە گۆڕانکاری ڕاستەقینە لە دەست و پەنجەی ئێوەوە دەست پێدەکات. بەو پێی پەرلەمان ئەو دامەزراوەیە پێویستە کاریگەری لەسەر بڕیارە گرنگەکانی وڵاتە بێت بۆ پارێزگاری لە ئاینی گەلەکەمان بۆ وەستانەوە لە دژی سیاسەتە گەندەڵکاریەکانی 33 ساڵەی دەسەڵاتی هەرێمی کوردستان بۆ پارێزگاری لە ئاشکۆی تاک و خێزان و پێکاتەکان بۆ بەرگری لە مافی خوراوی توانامرۆییەکانی هەڵەبجەکەمان پشتیوان بە باڵبژاردنی دڵسۆستان عادل عیزەت کاندیدی ژمارە 5 بازنەی هەڵەبجەی کۆمەڵی دادگەری.